ڕێک خراوی ئازاد بوون لە چوارچێوەی هەڵمەتێکدا بۆ چاودێری و هەڵسەنگاندنی ڕەوشی ژینگە و ئاژەڵان ڕۆژی دوانزەی ئەم مانگە لە شاری سلێمانی کۆڕێکی بۆ پزیشکی ڤێتێرنەری لاڤین عەبدولوەهاب بە ناونیشانی کێشەی زۆربوونی سەگی بێلانە و چارەسەری ڕاستەقینە ڕێک خست. یەکەم شت کە پێویستە بزانین ئایا ئەوەیە کە بەڕاستی زۆربوونی سەگی بێلانە کێشەیە، کێشەی دروست کردووە بۆ خەڵک. ئەتوانین وەڵام یەم پرسیارە بە بەڵێ بدەینەوە لەبەرەوەی کە چەندها حاڵەتی پەلامارداران هەیە، چەندها حاڵەتی بێزاربوونی خەڵکمان هەیە، چەندها حاڵەتمان هەیە کە خەڵک گلەییەکە مریشکەکەم خوراوە بۆ نمونە ئاژەڵەکەم خوراوە، چەندها حاڵەتی ترمان هەیە کە وای کردووە کە ئێمە بڵێین، و چەندها نەخۆشی گواستراوەشمان هەیە. دکتۆر لاڤین باس لە ناوەڕۆک و گرنگی کۆڕەکە دەکات و دەڵێت ئەمڕۆ نم سێمینارەدا باسی کێشەی زۆربوونی سەگی بێلانەمان کرد لە کوردستانە و باسی ئەو هۆکارانەمان کرد کە بوونەتە هۆی زۆربوونی سەگەکان و چۆن ئەم کێشەیە دروست بووە و ئەگەر هیچ چارەسەرێک نەدۆزینەوە چی ڕوو ئەدات و پاشانیش ڕێگە چارەسەرەکانمان خستە ڕوو کە بریتی بوون لە ئەوەی کە لە جیهانە ئەکرێت کە کەسەگەکان ئەکوژرێن یا خۆت ئەخرێنە شێڵترەوە یا خۆت نەزۆرکردن ئەکرێت. پاشانش باسی ئەومان کرد کە چ ڕێگە چارەیەک باشترینە کە لە کوردستانە جێبەجێ بکرێت و چۆن بکرێت و چۆن جێبەجێ بکرێت کە ئەویش بریتیە لە هاوکاری کردنی هەموو لایەنەکان ڕێکخراوە حکومی و ناحکومیەکان و کۆمەلگا و هۆشیارکردنەوەی تاکەکانی کۆمەلگا پێچگەلەوەش دەرکردنی یاسا و ڕێنمایی بۆ ئەوەی کە بتوانرێت کە زۆربوونی ئاژەڵانە کۆنترۆڵ بکرێت. زۆر زۆر گرنگە کە بتوانین لە ڕێگەی ئەم سیمینارانەوە سوودێک بگەین بە کۆمەڵگە، هۆشیاری بدەین بەو کەسانی کە ئەیانەوێت دەربارەی ئەم بابەتە گفتوگۆ بکەن و زانیاریان هەبێت لەسەر ئەم بابەتە، چونکە بیرۆڕاکان جیاوازن دەربارەی چارەسەرەکە، دەربارەی کێشەکە. کاتێکیش کە موناقەشە و تاوتوێی ئەم بابەتە ئەکرێت بگەینە هەلێک کە بەڕاستی سوود بگەینێ بە ئاژەڵەکان و چواردەورەکەشمان هۆشیار بکەینەوە. هەروەها تیشی خستە سەر پەناگەکان کە نەبوون بە چارەسەرێک بۆ ئاژەڵانی بێلانە. شێلتەر لە وڵاتێکە چارەسەرە کە بتوانرێت سەگەکان بەخێو بکرێن و خەڵک لە خۆیانیان بگرن. بەڵام لای ئێمە لەبەر ئەوەی کە کەسمان نییە کە سەگەکان لەخۆ بگرێت و شێلتەر پڕ ئەبێت و بێچگەلەوەش کستافی شارەزامان نییە کە کارەمەییمان نییە ئەبێت ئەوەی کە کارەسات بخولقێت و نەبوونی ئەو چاودێریە پزیشکی و تەندروستیەشی کە پێویستە بۆ ئاژەڵەکان دابین بکرن بەهۆی کەمی بوو درۆ بەهۆی کۆمەڵێک هۆکاری ترەوە بۆتە هۆی ئەوەی کە ئەم کێشەیە تایەت ڕۆژ لە دوای ڕۆژ گەورەتر ببێت و چارەسەر نەبێت. هەوڵەکان حکوومەت بەلایە کەڕوە و ڕێکخراو و بەلایەکی ترا ئەڕوات، ئەو کاتە ئەو کاریگەریەی کە ئەبێ دروست بێت و کێشەکە چارەسەر بێت زۆر خاوە بێت و چارەسەر ڕاستەقینەکە خاوە بێت. ڕووناک محەممەد یەکێکە لە بەشداربووانی کۆڕەکە و وتی من یەکێکم لە هاوخەمەکانی سەگە بێلانەکان. زۆربوونی سەگی بێلانە بەڕای من، ئەمە ڕای خۆمە، هەست ناکەم سەگ زۆر بوو بێت، چونکە هەموو شتێک لە ژینگای باڵانسە. باڵانسە شتێک زیاد نابێت لە پایەکێکی ترکە کەم بێتەوانێ. بەڵام بۆچی ئێمە هەست بە زۆربوونی ئەم سەگە بێلانانەکەن؟ یاخود خەڵک وا هەستەکە کە زۆر بووە لەبەر ئەوەی کە جێگەیان نەماوە، دەشت و دەریان لێگیرە، هەمووی تەلبەند کرا، هەمووی کرا بەم پرۆژانە، بەم سیتیانە. من خۆمی سەماڵم چۆتە شوێنێکەوە با بڵین زۆر دوورین، زۆر دوورین لە ناو شارەوە. بەڵام ئەبینیت کە دەور و بەرەکەم سەگەکان هەمووی هاتوون لە دەوری سیتیەکەن، لەبەروی شوێنی خۆیان بووە، شوێنی خۆیان بەسە لێیان داگیر کراوە. سەگەکانی ئەبێ چی بکەن؟ مەجبوریەنەوە لە ناو خەڵکەکە، یەنەوە ناو جادەکان، یەنەوە ناو کۆڵانەکان. ئەمە یە خەڵکەکە وا ئەزانێ کە زۆر بووە. بەڵێ من کە ئەڕۆمەوە بۆ ڕێگەی خۆمە بۆ ئەوێ
بلای کموا صد و صد صگ بینم بلا من نیگرن ما بوی بلم آه صگ زور بوا نخیر زور نبوا بلکو منم کجیگم لو گرتوا منم کشونکی اوم ویران کردوا منم کلانکی اوم گرتوا منم کاست اوم بیلانا کردوا بای پی او دری بیلانا رایک خراوی آزاد بون زنجیره حلمتی جینگی و آجال دوستی دست پی کردوا که لماوی امانگه دا بردوام دبن.